بخير بين موقع راس فتح دان خلقي قندي عالانم في شيء ما كسابته فلاحة ليرة ناش كل إخوانه وش كسالي وبيبراني أو ده الزفر يبيع أو جنو همشي على رحمي ده صلاة إخويا ورحمي إخويا أتري أمش إخويا جورا وأكبر أنا كي نعمة كي كم بوا نعمة تري ده آوى جاء أمش دبر أوي جن مكان ما نفوتيه لا وقو خلقي دياك وقو همو خلقي دياك آوي عالم كده بسرة هر نف هر مال بودن چوار روزی چوار نفر گرین با ساعت یه ساعت جاره مالک من گریه اتیر امش او عتی نبایدی و دست امپیاوی خزمی خوام من کار نجیم اتیر کاتی تا او بوا امش هم سعیم اس اوه او گرین او ای گنی خوام این پیاده اگر خوام یادی برگردی تیا خاور رحمتی خوی وارنی امپیاژم او نگه ای عالان لخواه بازی اچان ساله وش کسالی و نبودی بیایی بول لهریم این هم دیگه کمی نگر. ولی هم سال لسا پنجاب و لسا شست کمی کردو. ملا بانگ ادا دوای بانگ ایدر تیین اما ایشو کارا کمالا اما اتاکو یوارا مغرب کاتی ملا بانگ دان والله بی بارانی خریک وشگا بی ما شاء الله خو بارانکی گردسو سالانی پیشو قربانی چاوکتوم سالانی پیشو اما نبوه سالانی پیشو ام با اودانو مکینه و بوری و امانه نبوه خواه خوی آوی داو بعد اسم ام بی بارانی اگر آوی ندی بشکوی که اگر حکمتی هریم جیارمتی ام فقیر و هجار نادن راستی نیره ام فقیر و هجار حچی با درمان پرورده اکا با آودان او تانی بخواه هر زده دیدی اکا بخواه او تقریب او سیاسه و مطلع تقریب دوسه و باریم او دات دميك حال اخواج والله تقريب سياسيتي شو سياسات بيجل ماكينه اواك ايش دو صوازه ايت بيجل عزيتك خو مشو بنزينك ايش والله بروشانا عادم بياني تيم حتى اواره ملا بانك اما تاکل رنجم او جاری دار او گل او هم دی آوی اول او دا لحکمت هریم کم یار مدی ام فقیر و شهر بود پیشکی بخیرات نی کنال کتانه کم من چند سال گوازم لفلاعات یا ناو ام سال آتوم تو خریکی ام باخم باخی هنارم درست کردو ایسیش لبد بی بارانی او ماوی که زور هر چاوری باران بوی ما شالا باران هر نبو او ایسی دست ما کردو با آودان و خریکی آودانین او کانش من لچاو سالانه بی که با سی کتو کتی که ماو تواو کمی کردو آو کان من حموی وای یک جوتیار نه کما او عاناتی با به بارانی نه به او که گرمی کردو لیم خراب تر به تایبتی او نه کلا دشتا کردو یان او اوی اوی نه گیتی اوی نه هی چمکان من باشترا لبر او بم او کمش بسره اوی ادن بلا مو کلا دشتا اید هر چاوره رحمت خو او هیچ چی نه کیتری نه هیچ عملی کی نه بو که بل بچی کی تر اوی ادم هیچ نه والله ترم بینه به فلا حمو لزرره من رفیق قومه یاله بای
هەشت ملیۆن ده ملیۆن مەسرۆفم کردووە لە دەشتایە هیچی نەگی نییە بەس ئەمەلی بەخواهەیە باران نەباری هەمووی ئەفەوتێت ئەمە جارێک بە مەسینە هەمووییم ئاوداوە وتیان خراپە قیسب بە ئاوی بکەیتە سەر سەر ساردە هەمووییم بەدە بۆ مەسینە یەک جار ئاوداوە بە چوار دووەلمە ئێستێشەوە لە ئێستا ئاوگرۆ دەسەری و ئاوێدە ئاوکە ئاوی جۆگەی خۆمانە هەر لە سەرۆیەت هی بێسانسوورە هەر سەرچاوەیەکە هەر ئایدیم ئەرزانەیە کە لەم ناوای و ئاوی پێدی چەند جۆگێکی تریشی تایە هەر ئەم جۆگە نییە ئێستا من کە ئاو لە پێرەوە ئاوەدەم ئەو فەلاحی ئەو لام گەنمی کردوڵێ بە قوربانە زوو کە سەرێ منە ئەمان هەروە ئاڵێ هات زۆری نێ بە زۆربی کردوە کراوە بەسەرە ینی مرۆست سەرێ منە بەیانی سەرەی توی ئابوو نەوە ئاودری جا ئارزەکەش لە بەرەوەی کە زۆر تینویەتی ناڕواتەوە ئەنی دوێنێ شەو من کردوومەدە سەر حو گۆلووتمە تا بەیانی ئەمە لۆجە گەنمی بر ئەو برادرش من لە خوار و ئاودا یەک گۆلیق ناوی نەکردووە کە بچێتە دەرۆ لە ئەرزەکەی خۆم هەتا ئێستا ئاوی بۆک ناو ناکات ئەم ئەوە نەبواسم نەبواە باخەم فەوتە تەواو ئەنگەر ئاوکە نەبواای دوازم لە باخەکەیان نای چم لەکە ئاوی نەدەیترە فەوتێ هیچی نەگینێ بەسەوە کە لەبەر ئاوەکەی باشترە بە هەر حاڵێک بێ ئاوێدەین ئیشەڵایی لای خی گەورەشیی پێناچێ بارانی بە ڕەحمەتمان بۆ بارێنەوە ئەو سەر چاوی ئەوکان مام تەقێنە زۆر بێت من ئێمە لە سەرا زۆر نین ئەسەکێ من ئەمە سە سەرێ منەکە ئاوەدەم ئەو گەنمە هەیە لە و لام و ئەمەش لەم لامەوە بە پێ ئەوەی کەیسە بامەکان هەنێ بامی لێ کراوە سرااو کراوە ئەنی ئاو درراوە ئێستا جارێ پێویستیان نیە مە بە تایبەتی ئەم شوینە زۆر ئەزمەمان نییە لەم کاتا زۆر ئەزمەمان نییە بەس ئەگەر ئاوە لە پسە ئاوکە کەم کاو بکەوینە هاوین زیاتر ئەومانێ ئەو کاتەکەوێت ئەزمەوە سەرەتا دەستخۆشیتان لە یەکەم یاخوا بە خێرن سەر چاوە بە خێراتانەکەم وڵایمە لەیرا وەکو گوندی بێ سانسور وەکو مەعانات مەعاناتمان هەرەوەی وردەور لە ئاوەکان دا بەسێ کەمەکەینە بۆ ئاودانووسیت مەعاناتمان زۆر لەگەڵ بێبارانیە بەس ئەم ئاوە تەقلیبەن تەویزی ئەومان بۆ کاتەوە گەنمی پێ ئاوەدەین کردومانە بەسەرە ئێمە لێرە چوار بەرجۆگەین چوار بەرجۆگەین و تەقلیبەن دوو ماڵیشمان هەیە ئەوان هەرخۆیان یەکی بەرجۆگەی خاسیان هەیە بەدا ئەم چوار بەرجۆگەیەمە سەرەیە بەرجۆگەی ژیان لە خوارەوەێ بە دوو جۆگە سەرەیە ئیتر بڵێن هەرکێ شەو ڕۆژی گرێت شەو ڕۆژەکەی جاری وایە پێناچێت تەواویەکات هیوای شەیە بڵێن کەمیەوێت سعاتێ دوانیەوە لە فرسەتێک ئامەجاالێدان سەرەی بۆ دانانێن کردووەڵای گلەی لێرا ئێمە لەخوا بەزیاوەکو گلەی کەس گلی نیەسونکە کردومانە بەسەرە و یانەسیب مابوو کردو هەرکەس کەی ناوەکەی دەرچوو ئەو کاتێنین وامانەیە لە شارە بۆی ناکرێت هەموو ڕۆژێ بێ لێرە سەرە بگری لایەم ئاوە کەی سەرەی هاڵین فڵانە کات سەرەتە بێ لەسەر ئەرزەکە حاضر بە ئەوژێت یانی وامانەیە دەوامی هەیە دوورە ئەڵێن فڵانە کات سەرەتە مەجاالێ وەرگرە بێرۆ ئیتر وەکو کێشەوتی لەخوا بەزیا کێشەی تیانیم ئاوە ئێمە سەرەمان بۆ دانا شەو دانیشت شتین یانسیمان بۆ کردو مناڵە دەستی بیاگرێت فلانکەسی کوڕی فلانکە فلانە ڕۆژ پێشتر وان نەبووە ساڵی تەقلیبەن ساڵی نەوە و نۆ هەتاوەکو ٢٠١٨ هەر بێبارانی بوو هەر ناڕەحەت و بەدی تر لە دوای ئەو ئەم جارە بە تایبەتی ئەمێک دوو ساڵەی پێش و سەرەی نەبووەم ئاوە ئمە چنێکی خەڵک بەکاریە نا ئەوەی بەو چەمان ڕۆیشتە بەرەو یاسین دەبەوە بەرەو تانجەرۆ بەس ئەمساڵ تۆزی ئاوەکە کەمی کرۆ و بارانیش نیە مە عەدەل ئاوەکە بڵێن بەدەست خەڵکۆیە ئەمڕۆ بەدەستێکۆیە سبەی بەدەستێکە ترۆیە ئیتر ئاوایتر بەس دەخوا بەزیا باش ئاوەکەمان فریاکە و دەیسە تەکبیریشمان کردو لە ئەوکا گۆرانە ئەو جۆگەیەترمانەیە ئەو جۆگە زۆر ماشەڵا زەخمە ئاوی زۆر زۆرە ئیتر لەوانەیە لە سبەی دوو سبەیوە ئاودانی نەمێنە بیرمان لەوە کرۆەکە کۆمەڵی فەلاحمان هەیە خەڵکی گوندی نیسکە جۆن نیسکە جۆ دراوسێمانە دراوسێمانە لە خوارمانەوە بیرمان لەوە کرێتەوە ئەگەر خوابکان خۆمان لێبووینەوە مەجاالی تیا لە خوارۆ شەوە شەوەش هەڵکێن ئاوە بۆ سەر جۆکەی ئەوان جۆکە ئەوان بەڕاستی ئاوی زۆر کەمە بەدینەکەی مە ماشەڵا ئاوی زۆر ئەگەر خوابکە ئیمڕۆ سبەی خەڵک لێبوێتەوە بە تایبەتی شەوان ئیشمان پێی نامێنێ
محاوله ما کرد شو شوش بو آنی حل کرد. پیشکی بخیراتی کانال جوانکه تانکن یا خواه بخیر بیستر چاو من ایم چند سرچاوه ایک معنی لگوندی بیساسورو کو چالگی سرن چالگی خوارن پوشین خاک و خل امانه ایسا زور بی زور ما کردی معنی تا سر ایسا با نمونه چالگی سرن 24 ساعت بز یکی با نمونه ارزکی زور 48 ساعت ایسا با نمونه امرو سری ام جوتیاره بانی که حتی امرو ساعت نو گرتیتی با ساعت نو سبینه سره جوتیا دا گیتر ام تلفونی بو که آگه داره کاتو ایتر هی وایشا مالی آل سلیمانی جاروی خوی فریانا که ایم خو من بوی خیلی نسا ارزکو بوی تایی مدین در باره او دانکش کهیر ما بو کرده بو انمون نای ام فلاعانه ما نوسی تقریبا 21 فلاعه لمالی خو من همی قرعه من بو کردو قرعه ما بو کردو ناکان ما حل بجادو ایتر بو انمون هر هی وای آخرن کسا کوتا تا یکم کس سر بپی ناوکان تن ناوکو خود تو بختوی چون هاتو ایت آوا سلوتی سپاس بخواه اما شتاخی کرد نوی ام مشکل سالیش با جوتیاران چون جوتیاران خوی نوی خواهم بخواه انو فلاح یعنی بختور نقطه او کما امش او کما ل خوار و لچالا او بیرا به ماتور حالی این بنا مزرکان من استا خوی کاتی او دانی بامی و مزاری مزرعی هاوینه نیه بلان ببونی کم اوی که اوی نده این برونه شونو ما بکن این اگر باران هبوایی او ما نه ادان ام جالم کاتش ایسه کاتی رمضان الحمد لله منو هم کشتیاران وانی که جوتیارن ل نام مزرعه و دخلو دانگانی آنها یشی روزانی خو من اکین با آودان با آودیری با بجار کردن با گران با داو درمان کردنی دخلو دانگان و هر وقت تماتا با می درمانی شیرینه کرده درمانی جوگیاهی است که لقلب جارکا درمانی
همو امجاد پینی کیمیاوی هه لم کاتانا اکریتر الحمدلله گرتنی مان گیر رمضان ورو بروجوبون بو جوت یارا نابه بگرفت الحمدلله جوت یار خو بختور نه خو بخو ویتی اساس رمضان او امش ایواره او ان شاء الله برو مال روینو او دیرګمان تاوبو برو مال روینو بو افطاری بو ایواره Ha? Bu. Ha? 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 Ha?